بە مەبەسی هۆشیارکردنەوە و ڕێنمایی هاوڵاتیان لە بەکارهێنانی کارتی ئەلکترۆنی دەنگدەران و سەردانیکردنیان بۆ بنکەکانی تۆماری دەنگدەران و وەرگرتنی ئەو کارتانە ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بە هەمانگی بەڕێوەبەرایەتی وەرزش و لاوانی کەرکووک سیمینارێکی ڕێکخست بەپێی بۆچوونی لێپرسراوانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان دابەشکردنی ئەم کارتانە هەنگاویشی گرنگە بۆ نوێکردنەوەی تۆماری دەنگدەران و ڕێگریکردن لە سەختەکاری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان بە هەماهەنگی بەڕێوەبەرایەتی وەرزش و لاوانی کەرکووک سیمینارێکی بە مەبەستی هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە گرنگی کارتی ئەلکترۆنی دەنگدان و سەردانیکردنی هاوڵاتیان بۆ بنکەکانی تۆماری دەنگدەران و وەرگرتنی ئەو کارتانە ڕێکخست لە سیمینارەکەدا چۆنیەتی بەکارهێنانی کارتی ئەلکترۆنی دەنگدان ڕوونکرایەوە کە چاوەڕوان دەکرێت ڕێگری لە ساختەکاری بکات بەو پێی هەر دەنگدەرێک کارتی ئەلکترۆنی پێنەبێت مافی دەنگدانی نیە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان بە هاوکاری بەڕێوەبەرایەتی وەرزش و لاوان سیمینارێکی فراوانمان ئەنجامدا و بابەتانی کە لە سیمینارەکەیە کرایانە باسی تەوەرەکەمان ئەوانە بوو کەوا میکانیزمی دابەشکردنی کارتی ئەلکترۆنی دەنگدەر لە ڕێگای ناوەندەکانمانەوە و هەروەها تۆماری بایۆمەتری کەوا پرۆژەیەکی درێژخایەنی کۆمیسیۆنە و هەروەها شەفافیەت و نەزاهەت باسێکی تەوەرەکەمان بوو کە باسمان لێوە کرد ڕاستیدا جۆش خرۆشێکی هاوڵاتیان ئەبینین کەوا بۆ سەردانی ناوەندەکانمان بۆ وەرگرتنی کارتەکانیان دیارە ئەوەش کە لە ئەوە دێ بەنیازن بە گۆڕم و گۆڕی بەشداری ئەم هەڵبژاردنە بکەن ئێمەش بووە داوایان لێ ئەکەین کەوا بەبەردەوامی سەردانی ئەو ناوەندەمان بکەن بۆ وەرگرتنی کارتەکانیان بۆ پرۆسەکەش لە شواری شوباتی مانگە و دەستی پێکردووە و بەردەوام ئەبێت تا 22 نیسانی ئەم ساڵ ئێمە بە واجبێکی سەرشانی خۆمان نەزانی کەەوە هاوکاری مفەوزێ بکەین بۆ ئەم نەدەوانە وە کردووشوانە و بەردەوامش ئێمە ئامادەین کەوا یارمەتیان بدەین بەڵام ئێمە وەکو بەڕێوەبەر وەکو شەخصێکی ئەحتیادی من داواکارم لە هەموو هاوڵاتیە کەوا بە دەنگی ئەم هەڵبژاردنەوە بچێ بڕۆن ناوی خۆیان بدۆزنەوە لە چ شوێنێکەوە کەوا هەڵبژاردنەکەن چونکە ئەمە ئەتوانم بڵێم هەنگاوێکی زۆر پیرۆزی دیموکراتیە کەوا ئێمە بتوانین ئەوانەی کە ئەمانەوێ پاشە ڕۆژمان دیاری بکەن لە پەرلەمانی عێراق بتوانین بە شێوەیەکی باشتر لەوەی کەوا بینیومانە چاکتر بێ لەو کەسانەی ئەو کەسانەی کە هەڵیانەبژێرین شایانی ئەوە بێ کەوا تەمسیری ئێمە بکا بەڕای لێپرسراوی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان دابەشکردنی کارتی ئەلکترۆنی دەنگدەر هەنگاوێکی گرنگە بۆ نوێکردنەوە و تۆماری دەنگدەران بە شێوەیەکی زانستی و دوور لە ساختەکاری هەروە گڕۆڵی گرنگی دەبێت بۆ ڕێخستن و پشتبەستن بە تۆماری دەنگدەران و زیادکردن و لابردنی ناوی دەنگدەر بۆ هەڵبژاردنەکانی داهاتووی 30 نیسانی ساڵی 2014 لە سەرەتای دەستپێکردنی دابەشکردنی کارتی ئەلکترۆنی لە ڕۆژی چواری ئەم مانگە لە کۆی 872,000 دەنگدەر نزیکەی 165,000 هاوڵاتی کە مافی دەنگدانیان هەیە سەردانی بنکەکانی تۆماری دەنگدەرانیان کردووە کارتی ئەلکترۆنیان وەرگرتووە کە لە ئەمساڵدا مەرجی سەرەکیە بۆ بەشداریکردن لە پرۆسەی دەنگدان بەناز سەعید کەناڵی ئاسمانی کەرکووک